وەرزی بەهارە و کاتی پێگەیشتنی جیا بەهارییەکانە. لێرە لە دەڤەری سۆران ساڵانە چەند ڕۆژێک دوای نەورۆز جیای کوێستانەکان پێدەگەن و هاوڵاتیان ڕوو لە ناوچە شاخاوییەکان دەکەن بۆ هێنانی جیای بەهاری. ئێرە بازاڕی تایبەت بە جیا بەهارییەکانە لە قەزای سۆران. لێرە جۆرەها جیای کوێستانەکان لەلایەن هاوڵاتیانەوە دەهێنرێت و لە بازاڕ دەفرۆشرێن. بەرێ چوومە شاخی ڕێواس مێهینە ئەو ڕێواسە نازدارم هینایە پونگ هاتیە کاشمە هاتیە ئەوە قاشمەیە ئەوە لوشە ئەوە کاردیە کورادن هینا بوو ئەوە ترشۆکەیە ئەو جانێ هەنە و ئەوە لە شتانی بارەکایتێ لە مەتیقەی گوندە ژۆری. وەڵاهی ئەوانە بۆ عاردی ناکەون خەرک زۆر جوانێ بات و بازاریانی خۆشە و لە خوای بەزیادی بی زۆر زۆر باشە لۆ فەقیری وەزعەکی زۆر باشە والله والله ئەوە ڕێواز ڕۆژانە والله بە 1500 بە دویە لۆش لۆش بە 2000 کاردی بە دوو دەسک بە 5000 ئەوە دەشتی بە هەزاریە ئەوە دەشتی بە 500 تێگەشتی ئەوان هەموو ئەو گیانە دینین بەردەوام. ئەمساڵ بەشێک لە کوێستانەکانی دەڤەرەکە بەتایبەت کوێستانەکانی دەڤەری برادۆست بەهۆی لەشکرکێشی تورکیا بۆ ناوچەکە جۆرێک لە نائارامی تیادا بەدی دەکرێت هاوڵاتیان ناتوانن بچنە کوێستانەکانی برادۆست ئەمەش وایکردووە کاریگەری لەسەر بژێوی ژیانی هاوڵاتیان هەبێت. تۆپبارانی تورکیا زۆر کاریگەری کردە لەسەر ژیانە لە خۆ جاو چتیوەی لە لای مەنتقەی سیدەکە لای ئەو سەرەوە داد بەس ئێستا لەبەر تۆپبارانی نایەت کم دێت لەگە بچن بە ترسە ترسە چن دینێت. هێنانی جیا بەهارییەکان ماندووبوون و ئەزیەتی زۆری هەیە، بە جۆرێک وەک جیاکۆکەرەوەکان خۆیان باسی لێوە دەکەن، بەیانیان زوو لە سەعات سێی بەرەبەیانەوە ڕوو لە ناوچە کوێستانییەکان دەکەن. وەرز و کاتەکانی ساڵ نیشانەی ئاڵوگۆڕی کەش و هەوا و زیندووبوونەوە و مردنی جیا و گژ و درەخت و بەروبوومەکانن. بەهار سەرەتای پێگەیشتن و سەوزییە، لەم وەرزەدا لە سەرزەمینی کوردستان جۆرەها بەروبووم و خۆراکی گیایی سەرتاسەری دەشت و دۆڵ و کێوەکان دەتەنێ و دەبێتە سەرچاوەی بژێو و گوزەران بۆ مرۆڤ و گیانلەبەران بە گشتی. شاعێریش لە وەسفی ئەم وەرزەدا دەڵێ، لە وەرزی جوانی بەهار، سەیر کەن دەشت و کۆسار، هەمووی هەر گوڵستانە، خاکی ئەم کوردستانە. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.